زين لە ڤیدیۆی دووەم دێنە سەر ئەوەی چۆن بتوانین کۆمپلێکس نەمبەرەکان ڕەگەکانیان دۆزینەوە، یعنی مە مۆزوعەکەمان دەبێتە روتس ئۆف کۆمپلێکس نەمبەر. مەبەستمان لە چییە؟ چۆن بتوانین ڕەگی ژمارەکان دۆزینەوە لە ناو کۆمپلێکس نەمبەرەکاندا بەوانی بەمام شێوەی مەبەستمانە. يعني بونو من الرجي يك زايد اي رجي دو جاي يك زايد اي يعني رجي بين جاي دو ناقص اي امانة چندك رجي كان يم دو زينو كواتابو اما لير الدين بها ماشي و لدوا ياساكي دي موفر و ياسايش تدرس كراكا هر دري جبيدان ياساكي دي موفر بو دعميم كرا و بابلين قشتي تر كرا بو و كبتوانن رجي كان يبدو بدوزنواني ڕەگی کۆمپلێکس نەمبەرەکە. ئەویش ئەوە بوو کە بریتیە لەوەی کە زێد بەتوانی یەک لەسەر ئێن دەکاتە چی؟ ئار بەتوانی یەک لەسەر ئێن کۆساینی سێ تا زاید دوو پای کەی لەسەر ئێن زایدن ئای ساینی سێ تا زاید دوو پای کەی لەسەر ئێن. اما چ کاتێ بەڵام؟ کاتێک کەی لە سفرەوە دەست پێ بکە یەک دوو بڕوە هەتاوەک کوێ هەتاوەکو ئێن ناقز یەک. مەبەستمان لە چییە؟ لەم ئێنەیە. ئێنە مەگە حەوت بوو تۆ تا شەش دەڕۆیت، ئەگەر ئەمە پێنج بوو تۆ تا چوار کەی تەعویز دەکەیتەوە لە ناو یاساکەدا؟ بیرمانە چی ئێستا لە ناو ئەم یاسایەدا ئێنە نەزانراوێکە کە ئەدرێ بە تۆ سێتایە ئەیدۆزیتەوە. ئارا ئەیدۆزیتەوە لە ناو یاساکە تەعویزادەکەی وردەوردە ئەگەی بە نەتیجەی ئەوەی کە ئێمە دەمانەوێت. ئێستا بۆ نمونە یەکەم دانە ئیگزامپڵی یەک با بڵین فایند چەند سکوێری وان زاید. باشە، ڕێگی دوجوای یەک زاید ئای چۆم دۆزینەوە؟ ئەمە زێتەکە یەکسانە بە چییە؟ ئەوەی ژێدا ئەمە زێتەکەیە، بیتێ لە یەک زاید ئای. باش، ئەی ئێنەکە چەنە؟ ئەمە ئێرەیە چەنە؟ تابانەوە کە نەنووسراوە دووە، یعنی ئێن دووە. باش، ئێستا زێت تەحویل دەکەین بۆچی؟ بە هەمان شێوەی ئەوەی پێشووتر تەحویل دەکەین بۆ پۆلەر، یعنی با بڵین ئێکسەکەی چەندە؟ یەک. وای چەندە؟ یەک. بەمە ئار دەبێتە چەند؟ ئار دەبێتە ڕەگی یەک زاید یەک دەشکاتە ڕەگی دوو. دوایەوە سێتا کۆساینی سێتا ئەکاتێ یەکس لەسەر ئار، یەکسەکە یەکە لەسەر ڕەگی دوو. ساینی سێتا دەکاتە وای لەسەر ئار، دەکاتە ئەویش چەنە؟ یەکە لەسەر ڕەگی دوو. کاتسام گۆشەیە لە ناو جەدولەکە بگەڕی کە دروستمان کرد لەم حازرە ڕابردوو دەکاتە چەند؟ پای لەسەر چوار. کە دێن ئەوەی بیگۆڕین دیقە دەدەین هەردووشیان موجەبن، کەواتە لە چارێکی یەکەمایە لە بەرەوە ڕێک ڕاستەوخۆ گۆشەکە خۆی ئەتوانی دانیت. کەواتە ئێستا ئەوەی کە لامانە معلومە ئێنە چەنە؟ دووە. ئارە ڕەگی دووە. سێتا چەنە؟ پای لەسەر چوارە. دەیبێنێ ناو یاساکە. یاساکە لە زێد بتوانی یەک لەسەر ئێن یەکسانە بە ئەمە هیچ نیە. ئار بتوانی یەک لەسەر ئێن کۆساینی سێتا زاید دوو پای کەی لەسەر ئێن زاید ئای ساینی سێتا زاید دوو پای کەی لەسەر ئێن. باشە، کەواتە زێد بتوانی یەک لەسەر ئێن کە کۆمپلێکس نەمبەرەکەی ئێمە دەکات لەولایەوە، یعنی با بڵین دەکاتە یەک زاید ئای بتوانی یەک لەسەر ئێن، یعنی ڕەگی دووجاکە دەکات، دەکاتە ئار بتوانی یەک لەسەر ئێن. ئارەکە چەنە؟ دۆزیمانەتەوە ڕەگی دووە. بتوانی یەک لەسەر ئێن، یعنی یەک لەسەر دوو.
باش کۆساینی سێ تا چەنە پای لەسەر چوارە زاید دوو پای کەی نازانین دەینووسینەوە یان چەنە دووە زاید ئای ساینی پای لەسەر چوار زاید دوو پای کەی لەسەر دوو دەبەن کەی لە چەنەوە لە سفرەوە وتمان تاوەکو ئەم ژمارە ئێرە چەنە ناقز یەک ئەمە دووە کابێ ناقسیشکی دەکاتە یەک و یەکەی سانە بە سفر و بە یەک چەنە بوو تۆ لێرە دانەی لەو کەمتر حسابەکەیت بۆی کابێ کەی سفرە و کەی یەکە ئێستا بانینی بینە سەر پەڕەیشتر هەر لێرە لەبەرچاوە بێت ئەگەر کەی سفر بێت ئەوە ژمارەیەکمان دەسەکەی بزانین چەنە ئەگەر کەی سفر بێت دەکاتە ڕەژی دوو بەتوانی یەک لەسەر دوو کۆساینی پای لەسەر چوارە زاید کەی سفر بێ ئەوە دەبێتە سفر کابێ سفر لەسەر چەنە دوو ساینی پای لەسەر چوار زاید سفر لەسەر دوو دەبێتە چەند دەبێتە ڕەژی دوو بەتوانی یەک لەسەر دوو کۆساینی ئەو کۆینەوە کۆکینەوە پای لەسەر چوارەکە تەقسیمی دوو پای لەسەر هەشت زاید ئای ساینی پای لەسەر هەشت سەپای لەسەر هەشت تۆ بیزە بن نازانی چەنەکە لەبەرەوە توانی ڕێگاوە بەجێ بێڵێ ئەمە یەکێکە لە ڕێگەکانی دوایەوە ئەگەر حاڵەتی دووەم کەیەکە یەکسان بێ بە یەک دەگەڕێت تۆ بۆ هەمان یاسا لێرە کە حازرت کردووە گۆشەکەت داوەتی ئێنەکەشت داوەتی بەس کەی ماوە ئەگەر کەی یەک بێ ئەو کاتە دەکاتە ڕەژی دوو بەتوانی یەک لەسەر دوو کۆساینی پای لەسەر چوار زایدن کەی یەک بیانی دوو پای لەسەر دوو زاید ئای ساینی پای لەسەر چوار دوو پای لەسەر دوو لێرە تەواو زەربەکەکەیت و کۆتایی بێت کاتە کۆساینی چەند ئەگەر ئەم خەتە زۆر درێژ نەکەیتەوە بۆ گۆشەکەی ئاگادار بە لێرە لەگەڵ ئەمێنەک دابەشی ئەو کرابێت زۆر جار خوێنکار ئاگام لێ بۆ هاکە لە کاتی تاکردنەوەی تکاتە کۆساینی سێ تا زای دوو پای کە ئینجا هەمووی دابەشیە نا گۆشەکە هەمووی دابەشیێنە لێرە دەکاتە پای لەسەر چوار زای دوو پای تەبان ئەمە ژێرەیان بۆ یەکسان کەی دەبێتە چوار کەرە دوو هەشت لەگەڵ یەکان نۆ نۆ پای لەسەر چوار دابەشی دوو زاید ئای ساینی نۆ پای لەسەر چوار دابەشی دوو جارێشکەش ئەوەش هەڵەگەڕێتەوە ڕەژی دوو بەتوانی یەک لەسەر دوو ئیتر ئەمە حساباتێکە خۆت دەزانیت دەکاتە نۆ پای لەسەر هەشت زاید ئای ساینی نۆ پای لەسەر هەشت کابێ هەردوو ڕێگەکەمان دۆزیەوە بۆ ئەو ژمارەیە دانیشیان ئەمەی کرد کە کۆمپلێکس نەمبەریش تازەیە دانیشیان ئەوی تری کرد کە ئەویش هەر بە هەمان شێوە کۆمپلێکس نەمبەریش تازەیە ئەنی ڕێگەکە دوو ژمارەی لێکەوتەوە نەک وەکو ژمارەی ڕیال نەمبەر ئەگەر دیقەتەی ڕێگی چوارە سەدەکاتە دوو لە کاتێک ئەمە دوو جا بووە یا ڕێگی چوار جای ژمارە شانزە دەی تەماشە دەکەی کاتە دوو یەک ژمارە دروست دەکات لە کاتێک ئەمە چوار بووە پێویستە چوار چەند ژمارە تری لەگەڵا بواایە دەبواە سێ ژمارەیەکەشی لەگەڵا بووە بەڵام ئەوە کە لەعدادە وەرناگرت لێرە ئێستا ئەگەر ڕێگی چوار جای ژمارە شانزە دەربێنی ڕاستەوخۆ ناکاتە دوو بەڵکو پێویست دەکا گۆشەکانی کەش بدۆزیتەوە یعنی دیارە سیانی کە ون بووە سیانەکەی تر لە ناو قیمەتی کەی یەکسانە بە یەک و بە دوو بە سێدایە باشە ئێستا لە چینە سەر نمونەیەکی تر هەل بکەین جارجاری واهەیە ڕێک بۆ شێوازە نایدا یعنی ئاوها دەڵێ لە ئیگزامپڵەکە لە داواکاریەکە دەڵێ فایند ثری ڕوتس دەڵێ سێ ڕێک بدۆزەرەوە بۆچێ بۆ ئەم ژمارە کۆمپلێکس نەمبەرە ناقز دوو
ناقز دو ڕەگی سێعات یاڵێ سێ ڕەگ دۆزەرەوە واتە مەبەسی لە چییە لە ڕەگی سێجای ئەو ژمارەیە ئاوایە ئەوە مەبەسەکەیەتی یعنی ئێنەگە چەنە سێ ئەگە داوای پێنج ڕەگ بکات تۆ لێرە پێنج دەانەیت باشە کەواتە یەن سێیە زێدیش چییە ناقز سەند و ناقز دو ڕەگی سێعات باشە ئەمە دێن دەیگۆڕین بۆچی بۆ پۆلەر یەکسەکەی دەکاتە ناقز دو وای دەکاتە ناقز سەند دو ڕەگی سێ کەواتە ئار چەندەکە ئار دەکاتە ئێکس توان دو پلەس وای توان دو دەکاتە چوار زاید چوار زەربی سێ خۆی ئاوا بووە ناقز دوو بەتوانیت و ناقسەند و ڕەگی سێ بەتوانیت و ئەوە دەکاتە چوار ئەویش دەکاتە لە خۆی دەدرێ با بڵێن دەکاتە چوار ئەمەش دوو جاکە دەکاتە سێ کەواتە دەکاتە شانزە ڕەگی شانزەش لێرە تۆ لە ڕیاڵا دەریێنی دەکاتە دوو هەفو چوار باشە کەواتە ئار چوارە سێتە کۆساینی سێتە ئەکاتە ئێکس لەسەر ئار دەکاتە ناقسەن دوو لەسەر چوار دەکاتە ناقز یەک لەسەر دوو ساینی سێتە دەکاتە وای لەسەر ئار وای ناقسەن دوو ڕەگی سێ لەسەر چوارە ئەمیش کورکردنەوە دەکەی دەکاتە ناقسەن ڕەگی سێ لەسەر دوو ئێستا واز لە ئیشارەتەکانیان بێنە تەنا ئەو دوانە حساب بکە یەک لەسەر دوو لەگەڵ ڕەگی سێ لەسەر دوو ئەمە لە ناو جەدولەکە بۆی گۆڕین بگەڕین گۆشەکە دەکاتە شەست پای لەسەر سێ بەڵام ئایا شوێنی ڕاستەقینەی خۆیەتی نەخێر لەبەرەوەم لە چارەکی سێدایە ئەبێ حسابی ئەو ناقسانەش بکەین کەواتە دەبێتە چی پای زاییدەن گۆشەکە بۆی دەبێتە پای زاییدەن پای لەسەر سێ ئەو کاتە دەبێتە سێ لێرە لێوێش چوار پای لەسەر سێ کەواتە ئێساوەی کلامانە چەنە یێنە دەزانین چەنە سێ ئارمان دۆزیەوە کە بریتێ لە چوار سێتا چەنە ئەوەی کۆتاڵە بژێرین نەک کۆنەکە ئەمەی تازەیە کە بریتێ لە چوار پای لەسەر سێ کەوابێ لە ناوی یاساکە یادایانین زێد بەتوانی یەک لەسەر ئێن یەکسان دەبێ بە ئار بەتوانی یەک لەسەر ئێن کۆساینی سێتا زاید دوو پای کەی لەسەر ئێن زاید ئای ساینی سێتا زاییدەن دوو پای کەی لەسەر ئێن کەواتە ئارەکەمان دۆزیوەتەوە چوارە بەتوانی یەک لەسەر ئێن چەنە سێ کۆساینی سێتا چەنە چوار پای لەسەر سێ چوار پای لەسەر سێ زاید وتمانە مەو خۆی دەنووسینەوە دوو پای کەی لەسەر ئێن چەنە ئێن سێ زاید ئای ساینی هەمان گۆشەیە چوار پای لەسەر سێ زاییدەن دوو پای کەی لەسەر سێ اینجا ئێستا لێرە کەی چەنە سفر یەک هەتا ئاگەی بە یەکێک کەمتر لەم چەنە دووە کەواتە ئێستا دین جارێک کەی دەکەینە سفر ئەیدۆزینەوە ڕەژێکمانە داتێ دوای کەی یەکەینە یەک ڕێگەی ترمانە هاتێ دوای کەی یەکەین بە دوو ڕەژێش ترمانە هاتێ کەواتە لێرە دەڵێن ئەگە هاتوو کەی سفر بێت زانە چیمان هاتێ یەکسان دەبێت بە چوار بەتوانی یەک لەسەر سێ کۆساینی چوار پای لەسەر سێ زاییدەن ئەوە سفر بێدەی کاتە زیرۆ لەسەر سێ زاید ئای ساینی چوار پای
لسر سي زائد زيرو لسر سي او باوردي همو يأكين شوار بتواني يق لسر سي اول لقل اوا هردكاته خوي طبعا معنى دبيتا كوسايني شوار باي لسر سي هلا قراتو بسرو دبيتا شوار باي لسر نو زائد اي سايني شوار باي لسر نو اما لو حاطي كيك صفر بو اوج معنى ايدا يعني ترى واتواني وكخوي وازي اللي بيني تو جرين اوي كومبلكس نمبر ايك دو زيو اتوكا او الرقا كيبو يعني بلنا من رجي او كومبلكس نمبر ايه اگر هاتو كي يكسان بيا بيك بهما الشيو لنا بياسا كداي دينينو دكاتا شوار بتواني يقل سرسي كوسايني ما قد يار بباشترا كوسايني شوار باي لسرسي زايد كي يك يعني ما دبت دو باي لسرسي زايد اي سايني شوار باي لسرسي زايد دو باي لسرسي يعني دكاتة شوار بتواني يقل سرسي كوسايني اما شوار باي لسرسي او يعني زربي سي دا كين بو جيري بو بزينو سي كردو لير بابلين شش شش و شوار دا كابي دكاتة دا باي خوالش و جيري سي سي كالا غلطو بسرو دا بيتا نو كابي دا بيتا اي سايني بهماش يوده باي لسر نو دو ايوان اگر هاتو كي يكسان بيبا دو او دكاتة شوار لسر شوار بتواني يك لسر سي كوسايني سيتا چانا شوار باي لسر سي زايد دو باي كي ام جاربو بچن كي بو بدو ليلة داي دنين دبتا چن دو زر بدو چوار باي كابي اما دبتا چوار باي لسر سي ومتا سي زايد بهمان شيوا اي سايني شوار باي لسر سي زايد شوار باي لسر سي كبكري شوار بتواني يك لسر سي اللي راوي كحسابي دكين كو سايني باب زين چن لكا اما سي كرت شوار دوانزا لكا شوار شانزا شانزا باي لسر سي زايد اي سايني شانزا باي لسر سي امش دوبارا رجيش تري كومبلكس نمبر كي يتلم دو اگر ادواستي لسريت طب چونك هلا راسيا كيف كيف بس يو بتشوار وانا ديتو بيتو بيت شغل معنا بيتو با يا شغل وانا كواتا سير رجيه ابو كارسي الركيمان دو زيواني اسا بتوات فيري هدو شامبوي كچون باور جماري ادوزي تو و چون رجي جماري گدوستو بون لوانه داوي او ليب كانك هاتي تاخر نوي رجي هش جاي جمعره یک اما اگه پیشتر بوایا دهی کرده یک بس بلا میسا که لناو کمپلیکس نمبر های کارکید ده به حوت جمعره که بین که پاس ادانی او بکن که واتا لیره و ده توانید ایترفیری او بی که حوش جمعرهش بدوزید تو تناند چکا ما عرقی چند اما ای بابلین دیقتی بید هر وابو اوی که فیر بید زیده که چند یک یکسا که چنه یکا ده باشه وایا که چنه وایا که دیار صفره که بی آر دبیتا چن آر دبیتا یک باشه سیتا چنه سیتا لیر دی قطعی دی کوساینی سیتا هر بابرن واح سابی کن کوساینی سیتا کاتا یکس لسر آر دکاتا یک لسر یک دکاتا یک ساینه کی دکات صفر لسر آر دکات صفر چگوشه کوساینه که یک کوساینه کشی صفره
گوشه صفر، گوشه صفر باشترین یعنی کوساینی صفر یک ساینیش و که صفر معنی هل چارش کمی شه نه گورید که آتا سیتا که چنه سیتا اکسان به صفر او که دکه دی اصاکه دنوسید زید به توانی یک لسرین امزاین دکه دی ار به توانی یک لسرین کوساینی سیتا زاید دو پای کی لسرین زاید آی ساینی سیتا زاید دو پای کی لسرین طبعا کی صفر یک دو هتاو کوچن اما لیرا حود دکات تاج مار حود طبعا او کاتا دکاتا چی آرکی یکا بتوانی یک لسر هشت کوساینی سیتا صفر معنی کاتا دو پای کی لسر ین چنه ین هشته زاید آی ساینی دو پای کی لسر هشت او ارواد بابلین هیچ او تواهو یک بتوانی یک لسر دو هروه کاتو که ها بدو کاتا کوساینی دو پای کی لگلوه دو کاتا چن پای لسر چوار ضربی کی زاید آی ساینی اما چنه که به ما شیو پای لسر چوار کی که یک سانه به صفر به یک به دو حتی اوکو حود زانه که که یک صفر بید بید کوتاینی صفر اوش ساینی صفر اجماره که که درست کرد اگه که صفر بید او آیه چیلی اوی که دسمانه که دبید کوساینی صفر زاید آی ساینی صفر چنه دکایی که کد اوه ایچه که لور رگانی که درستی کرد یسا اگه که یکد یک بیه او که دبیت چن دبیت کوساینی پای لسر چوار زایدن آی ساینی پای لسر چوار اوه ایچه که لور رگانی تر دنما دیاری شد چنه که اوه یک لسر رجی دو زایدن آی یک لسر رجی دو ڕەکان کەش بەم شێوە ئازاتوانی هەموویان دەربێنیت باشە ئێتر ئەوە ڕوونکردنەوەی تەواو بوو بەڵام هەندێک جاریش لەوەیە بە شێوازیشی تر بێت بۆ نمونە ئەڵێ سۆلڤ ئەوش لە پرۆبلمەکانە دایانین ئەڵێ سۆلڤ بۆ نمونە چی هەلکە زێتوان پێنج یەکسانە بە ناقسان سی و دوو اما هر زور احتیاطی که الان زید تو هم پیزی سانه باوی یعنی ما بسی لشیا تو رجی هر دو لاور اگرید رجی چند تبان پینجا پینجا لگلا پینجا رو یعنی زید دکاتا چند رجی پینجای ناقصی دو ایتی در زکر به دوزینوی رجی پینجای ناقصا سی دو تا تو آنی او کاتا تنانت سی و دو کش در بینید رنگی پینجا کهو او کاتا رجی ناقص آیده منه تو آنی بای آرزوی خود چند مرحلهش پی بری داری بینید یعنی وای لیب کهید دکاتا رجی پینجای سی و دو لاموا بیت دو یعنی وای لیب دی اما دو بیتا رجی پینجای ناقص یک ضربی سی و دو او كات اوالي دي ناقز يك اما سيودو اما بينجا باشا يعني لم نمنو دا اوالي دي اقنا باش يواجه قستي مرزيني الراز بيه بلا مكاتي كاور ريالات راز دار دي سيودو رجي بينجا كي دا كات دو رجي بينجا ناقز يك او کات دی ام حل کیت د دوزی دوانه پینز رجی هه هر جار ولیا ده یعنی نتیجه کی به اسانی اتوانی دوزی تو ما بس ملو یګه به الوزیش به تو تور توانی گرینګ و چن خوتاج بیا برید به توین بکی تو سر یا ساکه بلا ما وی که گرینګ رنگ هر بم شی وازه به کله کاتی تاخیر نو یا زیاتر در کیوت بون من دعوی چی لیک علا سالف او ام بوب تو سر رجی ایل سر یک زاید رگی دو جایی یک زایده
او کاته ئەمە هەمووی زیاتەکەی. تۆ چی لێ بکە بیکە بە زیادیەک لەسەر زیاد و کاتی زیاد یەک چەنە؟ زیاد یەک ئای دەکات، زیاد تووش دەکاتە یەک زای ئای. کە ئەوەت کرد یاساکە دابنێتە بەندو، یعنی ئاوە کاتە ئار بتوانی یەک لەسەر ئێن کۆساینی سێ تا زاید دوو پای کەی لەسەر ئێن زاید ئای ساینی سێ تا زاییدەن دوو پای کەی لەسەر ئێن ڕێ ئەوە ئێنەکە دیارەکە چەند لێرە چەنە دووە مە یەک لەسەر دوو کۆساینی سێ تا زاید دوو پای کەی لەسەر دوو زاید ئای ساینی سێ تا زاییدەن دوو پای کەی لەسەر دوو. بەڵام لێرە چی نەزانراوە ئار لەگەڵ چییە؟ لەگەڵ سێتایە. کەیژە وتمان بریتێ لە سفر و لە یەک چونکە ئەمە دووە. چی نەزانراوە ئار لەگەڵ سێتایە؟ ئارەکە چۆنە دۆزیتەوە؟ ئارەکە دەکاتە ئەوها با بڵێین، یعنی با بڵێنەوە هەموو کۆمپلێکس نەمبەرەکەی زێدەکە نرخی ڕووتی زێد و کاتە دەرکاتە نرخی ڕووتی زێد یەک لەسەر زێد و نرخی ئای دەکات لەسەر نرخی یەک زاید ئای. ئەوە توانی بە ئاسانی بیدۆزیتەوە کە دەکاتە یەک لەسەر ڕەشی دوو. ئەی سێتا چۆنە دۆزیتەوە؟ سێتاش وەکو باسم کرد بە ئەنگڵی گۆشەی یەکەم کە زێد یەکە ناقسن ئەنگڵ بۆ گۆشەی دووەم کە زێد وەوە، یعنی بەو شێوازە ئەگەر لێ بێکات دوو دانەبوون لەسەریان جاری وایە زەڕ بە مەرج نییە، ئەگە زەڕ بێت بە هەمان شێوە. کەواتە لێرە دێنە سەری کۆتایی بە ئەو چاپتەرە دێنی وە باسمان کرد، هەوڵ دەدەم کە مجموعەیەک پرۆبلم دروست کەم لەسەر چاپتەرەکە بۆی هەل لە یەکەمەوە تا ئاخیر بزانی کە بە چ شێوازێک پرسیار دێتەوە و ئەوانە هەل بکەیت بۆی لە کاتی تاکردنەوەیە بتوانی بەسەرکەوتووی بەسەریا زاڵبی. تەمەنای سەرکەوتن بۆ هەمووتانە خوازم. ومێدەوارم کە ئەم ساڵی ئایندە بێتە ساڵی شتر کە جیاواز لە ساڵی 2020 بێت و دوجار تۆ پێویستەکە ئەو شتانەی کە بۆ دەنێرم بە باشی بخوێنیتەوانێ و بە باشی گوێ لێ بگریت دووبارە جارێشتر هیوای سەرکەوتنت بۆ خوازم.